بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی حبیبنا رسول اللە. ئینە سەر بابەتێک کە ئەڵێ خێر بۆ خوێش نەک بۆ دەروێش. لەوانەیە ئەم پەندی کوردەواریە قورس بێ و لەگەڵ ئایەت و حەدیسا نەیەتەوە کە پێشتر باسمان کرد وتمان زۆربەی ئەم پەندە کوردیانە هەڵێنجراوی قورئان و سوننەتن و کورد الحمدللە زۆر بە ئیمانداری ئەم مێژووی هێناوە، مێژوویەکی زۆر جوان و پاکی هەیە، بەڵام ئەم پەندانە ئەگەر لێکدانەوەی بۆ نەکرێ لێی تێنەگەین لەوانەیە ئێمەش بە هەڵەیا بچین. جا لەمە خۆشتریشتان پێ بڵێم کە ئەڵێ تا ماڵ بیەوێ مزگەو حەرامە، یەعنی تۆ واز لە ماڵەکەی خوا بێنە بۆ ماڵەکەی خۆت، یەعنی ماڵی خۆت لە پێش ماڵی خواوەیە. با بزانین ئەسڵی ئەم شتانە لە کوێوە هاتووە. خۆشەویستان، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە هەڵبژاردنێکی چوار پرسیارە کە ئیساکەنە سبحان اللە زۆربەی پرسیارەکان بۆ بە MCQ پێوتێ Multiple Choice Question پێوتێ پرسیاری هەڵبژاردن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پرسیارێکی زۆر جوانمان بۆ یەنێتەوە هەڵبژاردنی تیا بکەین، من ئێستا پرسیارەکان بۆ جەنابتان ئەخوێنمەوە، جەنابتان بژاردەی خۆتانم بەنێ. ئەفەرمێ دینار انفقته فی سبیل اللە، پارەیەک لە پێناوی خوایە، کەواتە تۆ ئێستاکەنە چوار دینارت پێیە سەرفێکی. یەکەم، دینار انفقته فی سبیل اللە، دینار انفقته فی رقبە، دووەم دینارەوەیە کە لە ئازادکردنی بەندەیەکا سەرفیەکەی. دینار تصدقت به علی مسکین، دینارێکیش ئەدەی بە فەقیر. ئەمە سێ. دینار انفقته علی اهلک. فەرمی ئەم چواریان، ئەمیان لە پێناوی جیهادا سەرف بوو، ئەمیان لە پێناوی ئازادکردنی بەندەیەکە، ئەمیان لە پێناوی فەقیرەکیشە، ئەمیشیان لەسەر ماڵ و مناڵ و خێزانی خۆ سەرف کرد. کامیان؟ کامیان ڕاسترینە؟ ئەوەی کە پێی وترێ the best choice، باشترین و ڕاسترین، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی، اعظمها اجرا الذی انفقته علی اهلک، اللە چاکترینیان ئەوەیە کە لەسەر ماڵ و مناڵی خۆت سەرفت کردووە. عەجیبە وەنیە؟ بۆ؟ چونکە ئێمە تا ئیستا ئەمەمان نەزانیوە، پارەمان هێناوە، سەرفمان کردووە، ماندوو بووین، بەڵام یەک کلێنمان هەبووە ئەویش نیەتەکەمان حزوری نەبووە. ئەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، وانک لن تنفق نفقە تبتغی بها وجه اللە، هەر پارەیەکە سەرف کرد بەڵام نیەتێ بۆ خوای گەورە بێ، سەیری بەس ئەمە گۆڕانکاریەکەیە، هەر سەرفێکی سەرفێکی هەر لە ماڵ و مناڵا ئەیهۆنیتەوە بەڵام نیەتەکەت بۆ خوای گەورە، لە حەدیسێکی ترا فەرمی یحتسبها، حسێبی کەی لەسەر خوای گەورە، بڵێ خوایە من لەبەر خاتری تۆ ئەم ماڵ و مناڵە مەسرەفی تیا ئەکەم و پارەی تیا سەرف ئەکەم، ئەگەر نا منیش هەر وەکو ئەوروپا ئەبم، بە خێزانەکەم ئەڵێم تۆ مەسرەفی خۆت و من مەسرەفی خۆم، بە مناڵەکەم کە بوو بە 18 ساڵ هەر وای پێ ئەڵێم. بەڵام ئەم ئیحتیساب و حساب کردنە لەسەر خوا ئەیکەی بە ماڵ و بۆت حسێب ئەبێ. اللە جا فەرمێ چی؟ ئەفەرمێ الا اجرت بها هەر هەمووی پاداشتت هەیە لەسەری حتی ما تجعل فی فی امراتک حتی ئەوەی کە ئەیکەی بە دەمی خێزانتەوە. سەیری ئەم ئەتەکێتە کە سبحان اللە چەند جوانە. پیاو تیکەیەکی گرتوە بە دەسیەوە ئەیبا بۆ دەمی خێزانەکەی وەڵاهی ئەمە لە هەر فندقێکا لە هەر مەتعەمێکا لە هەر شوێنێکی گشتیا بکرێ و ئاوا بە سۆشیال میدیا هەڵێن سەیری ئەم زەوقەکە پیاوەکە چەند ساڵە خێزانی هێنانەکە ئەکا بە دەمیەوە ئێوە ئەزانن لەسەر ئەمەشەوە پاداشتی هەیە چ جای ئەوەی کە چەنەها خۆشەویستی لە بەینی ئەم ژن و پیاوەیا زیاد ئەکا بۆیە خۆشەویستەکان کفی بالمرء اثما ان یضیع من یقوت چونکە بۆ ئەم ماڵ و مناڵە مەسرەفی لەسەر تۆیە، ئەرکیان لەسەر تۆیە، ئەمە بۆ تۆ فەرزی کیفایەیە ئەبێ بیکەیت، چونکە واجبەکە لەسەر خۆتە، واجبی هەموو خەڵک لەسەر تۆ نییە، بەس ئەگەر بتەوێت خێرکەی بێ لێرەوە دەست پێ بکەیت. بەڵێ کفی بالمرء اثما ان یحبس عمن یملک قوته، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ بەسە ئینسان پێی بوترێ ستەمکار و تاوانبار ئەگەر ئەوەی کە لەبەر دەستیایەتی خواردنەکەیان لێ بگرێتەوە لە تەیرێکی ماڵەکەوە بیگرە هەتاوەکو ئەگاتە ماڵ و مناڵەکەت، چونکە ئەگەر ماڵ و مناڵەکەت وەکو پێویست مەسرەفیان تیا نەکەیت بەلا ڕێیا ئەڕۆن پەنا بۆ خراپە ئەبن حەز لە مردن تەکەن حەزەکەن لە کۆڵیان بیتەوە بۆی کە ئەمە ڕوونەیات باشترین خێر ئەوەیە کە سبحان اللە سەر ماڵ و مناڵ سەرف کرێ. ئەها نەک هەر ئەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە سا دەفەرموێ، انک ان تذر ورثتک اغنیاء خیر من ان تذرهم عالە یتکففون الناس، مناڵ و مناڵەکە بە دەوڵەمەنی بەجێ بێڵیت، نەک بڵێ کەیفی خۆیانە من پەیام کرد دوانیش بۆ خۆیان چەند پیایی کەن، بە دەوڵەمەنی بۆی دوای تۆ سواڵ نەکەن بڵێن ئا ئەمە کوڕی فڵان کەس بوو ها چی لێ قەوماوە ئیستاکێنە. یەعنی ئیسلام ئەمری کردووە نەک هەر تیا سەرف کەی بۆشی بەجێ بێڵی بە دەوڵەمەنی بەجێی بێڵی. اللە ئەمە دینە ئەمە بەرنامەیە نەک کابرا ئەمرێ لە ئەوروپا ماڵ و مناڵ و خەڵکەکانی بێ بەش ئەکات ئەچێ بۆ سەگەکەی بەجێیەڵێ بۆ پشیلەکەی بەجێڵێ ئەبێ چوار خزمەکار و محامیشی هەبێ ئەمە چیە وەڵامە سەگی پیاوێکی دەوڵەمەند بووە. ئا ئەمەیە دین، ئا ئەمەیە بەرنامە کە حسابی ئینسان و ماڵ و مناڵ و وردەکاری و دوای ئینسانەکەش و دوای مردنەکەشی و وەرەسەکەشی ئەکات. چەند جوانە، چەند ڕێک و پێکە، نەک هەر ئەمە خۆشەویستەکەم. ئەها سبحان اللە ئەم کوردە کاتی خۆی وەڵاهی من لە بیرمە کە کاتی خۆی یەکێ تەعزێیە بوو هەموو ئافرەتێ لە ماڵی خۆیەوە سێ قاپ برنج سێ قاپ شلە ئەیخستە سەر سینیە ئەونەی بیگرتایە ئەونەی لە توانایە هەبوایە ئەیخستە سەر سەری ئەبانو دایە جانە بۆ چۆ ئەی وەڵاهی ئەو ماڵی دراوسێمان مردوو یەکیانێ مردووە بۆیانە بین یەک مردوو یەک خاوەن مردوو شپرزە نابوو هەر هەموو کەس و کار و دراوسێکان بۆیانە کرد ئاوا بوو خەڵک ئاوا ئەژیا دراوسێ لەگەڵ دراوسێ ئاوا بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دیقەت بە لە کاتێکا جەعفەری تەیار کە ئامۆزایەتی وەفات ئەکا ئەفەرموێت، اصنعوا لآل جعفر طعاما فانهم اتاهم ما یشغلهم، خواردن بۆ بنەماڵەی جەعفەر دروست کەن چونکە ئەمڕۆ تەعزیەیان هەیە و مەشغوڵ بوون بە مردۆکەی خۆیانەوە. اللە چەند جوانە. کابرا ناڵێ وەڵا لە تازیەکەی باوکم ئاوەم سەرف کرد. ئەونەم پارە دان سبحان اللە هەر هەموو کەسوکار و خزم و کەسوکار و دراوسێ پیتاکەکەی بۆ ئەکەن بۆیە خەڵکیش بە خۆشی کاتی خۆی لەو خواردنانەی ئەخوارد چونکە ئەیزانی ئەم خواردنە عایدی بێوەژن و هەتیوە بەجێماوەکان و کەسوکاری مردووەکە نییە هەمووی سینیە برد و سینیە گێڕایەوە چەند جوان بوو ئەمە لە حەدیسەکەی پێغەمبەری خوا وەرگیراوە صلی اللە علیه وسلم کە دوا تا ئەم دواییەش مابوو بەداخەوە خەریکە هەمووی لە ناومانا هەڵەگیرێ. خەریکە دراوسێ دراوسێ ناناسێ. ئەچێتە شوقە و ڤیلا و شوێنی ئاواوە. ئەڵێ ئەمە چییە؟ ئەڵێ بەخوا ناس. ئەڵێن هی فڵان کەسە ماڵەکەی. ئەی تۆ ئەم دراوسێیە ناناسیت؟ چەند ساڵە دراوسێتە. دراوسێ لە جەژنا بچێ بۆ لای دراوسێکەی بڵێ کاکە خۆم لە تاو ئێوە ڕام کردووە. جەژنیش وازم لێ نایەنن لە ماڵێکی خۆمە. دەرگام داخستووە یەعنی مەیەن. کاتی خۆی بەخوا دراوسێ وانە بوو. بەخوا کاتی خۆی دراوسێ ئەچوو بۆ ئیش و کار و بۆ حەراسەت و بۆ بازرگانی و بۆ حەج ئەی توخوا ئاگاتان لە ماڵ و مناڵەکەم بێ هەتا یەمەوە ئەمانەتی ئێوە ماڵ و مناڵەکەم ئەیایە دەست دراوسێکەی بەجێ هێش بەسەریا کوا بەداخەوە ئیستاکێنا لە دەرگاکە بیت بەلەوە ئیشێکی هەیە بخوا بڵێ لە ماڵ نییە چەند ناڕەحەتە دراوسێ هەتا بەیانی بناڵێنێت دراوسێکەی بچێ بڵێ بێدەنگ بە، مردوو لێ مردووە کەیفی خۆتە بیبە بۆ مزگەوت بیبە بۆ شوێنێ مامەنە ئیسراحەت کەی. ئا ئەم تەبعە ئەوروپیە کەی لە ناو کوردا هەبووە؟ ئێمە بەخوا فێری ئەمە نین. ئێمە فێری حەدیسەکانی پێغەمبەری صلی اللە علیه وسلم کە ئاوا فێرمانەکا لەگەڵ دراوسێیا. بزانن کورد یەک شعریتان بۆ ئەخوێنمەوە یەک پەندیتان بۆ ئەخوێنمەوە تو ئەو خوایە بزانن کورد کاتی خۆی لەگەڵ پەندەکانا چۆن ژیاوە. ئەفەرمێ چی؟ فەرمێ ئەگەر قسەی حەق لە من ئەپرسی تێر ئاگای نییە لە حاڵی برسی. بە قەول و قەرار قەت مەخۆ فریو بە هیوای جیرانە وشکە تێوشیو. ئەڵێ ئەگەر وەعدیان پێیای ئێوارە شلەیەک ئاوێکی گۆشتێکە بۆ بێنن، ئەگەر نەبوو بە واقیعی باوەڕی پێ مەکە تۆ تشریبێ بکەیت و دەفرێ بێنیت و نانی وشکەی تێ بوڵیت و چاوەڕێ بی خەڵک شلە و ئاوی گۆشتۆ بۆ بێنێ هەتاوەکو پێوەی بخۆیت. سبحان اللە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ، یا ابا ذر اذا طبخت مرقة فاکثر ماءها ای اذا طبخت لحما وتعاهد جیرانک. فەرمی ئەگەر شلەو لێنا یاخود گۆشتی لێنا ئاوەکەی زۆر کە و. بەسەر دراوسێکانە ئاوی گۆشتەکە بگێڕە یان ئاوی شلەکە بگێڕە. اللە ئێستا تێگەیشتی ئەڵێ چی؟ ئەڵێ ئەگەر قسەی حەق لە من ئەپرسی تێر ئاگای نییە لە حاڵی برسی بە قەوڵ و قەرار قەت مەخۆ فریو بە هیوای جیرانە وشکە تێوشیو ئەو دراوسێیەی کەوا بێوەیە بزانە چاکەی بەسەرتەوەیە کە دراوسێکەت بێ شێو هەڵی کرد حەق وایە فریای کەوی دەس و برد. اللە زۆر جار کەسێ لێ مرێ هەتاوەکو کەس و کارەکەی خۆی لە دوورەوە ئەگەن دراوسێکان کفنەکەشیان بۆ مردۆکەیان حازر کردووە ئەمە دراوسێیە ئەمە ئەم مەعنا جوانەیە بەڵێ بەڕێزەکان نەک هەر ئەمە. ئیسلام لەمە ئەترازێ ماڵ و مناڵ و خێزان و دراوسێکان و ئینجا جا کەس و کار اللە فەرمووی کەس و کار دوو جار ئەجری بەسەرتەوەیە جارێکیان حەقی فەقیری و سەدەقەکە کە ئەبێ بیدەی بتێ جارێکیشان حەقی سیلەی ڕەحمەکە کە ئەبێ بیگەیەنیت هەروا ئاسان نییە ئەبو تەڵحە خوای لە ڕازی بێ لە کاتێکا بینە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم داوای چی ئەکات؟ داوای ئەوە ئەکا کە لە ماڵەکانیان ببەخشن ئەو ماڵەی کە زۆر خۆشیانەوێ. ئەبو تەڵحەیە بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ یا رسول اللە خوای گەورە ئەفەرموێ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون ناگەنە دەرەجەی بر هەتاوەکو لەوەی کە زۆر خۆشتانەوێ نەیبەخشن. منیش خۆشەویسترین ماڵ لای من بەیروحایە. بەیروحاش چی بوو؟ باخێک بوو لە باخەکانی مەدینە نزیک مزگەوتەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئاوێکی سازگاری هەبوو پێغەمبەری خوا ئەچوو هەموو جارێ ئاوەکەی ئەخواردەوە لە بەروبوومەکەی ئەخوارد واللهی من بوومایە بە هەموو دنیام نەئەگۆڕایەوە تەنها لەبەر خاتری کە لە خزمەتی پێغەمبەری خوایە بۆ صلی اللە علیە وسلم بەڵام کە ئایەتەکە دائەبەزێ ئەبو تەڵحە خۆی پێ ناگیرێ. فەرمی یا رسول اللە خۆشترین ماڵیش خۆشەویستترین شت بەلای منەوە لەم مڵکانەما ئەم باخەیە کە پێوتێ بێ ڕوحا. فەرمی وانها صدقە للە ئەی پێغەمبەری خوا ئەوا من کردم بە خێر. ها بەرنامەی خێر چەند گەورەیە. لە شوێنێکا دای بنێ کە خۆ پێ خۆش. چی لێ ئەکەی لێ کە ئەوە من لە دەست بخۆم کردەوە دام بە جەنابت. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێت ئەمە بەڕاستی تیجارەتێکی سەرکەوتووە تیجارەتێکی بازرگانیەکی بە بەرهەمە ذلك مال رایح فەرمی ئەمە پارەیەک خێر و سوودەکەی ئەگەڕێتەوە بۆت هەر لە دنیاە پێش قیامەت. وإنی أرى أن تجعلها في الأقربین منیش وای ئەبینم کە بەسەر خزم و کەس و کارەکەی خۆتا دابەشی بکەی. هەی لەوە خۆ مە خێری کرد کەچی فەرمی بێرەوە بە کەس و کارەکەت. ئەبو تەڵحەش هاو ئامۆزا و پورزا و کەس و کارەکەی خۆی بانگ کرد و بەسەریانە دابەشی کرد. اللە کەواتە خۆشویستەکەم ئەم ماڵە بەسەر نزیکەکانی خۆتا باشترینە کە چاویان لە دەستە حەزەکەن دووجار لە تۆوە خێریان پێ بگا چونکە لەوانەیە بەهۆی تۆی دەوڵەمەنەوە کەسوکارەکەت بێبەش بن لە خێری خەڵکی ئەلێن ئەو برای فلان کەسە ئەو بۆ یارمەتی نایە ئەوە دراوسێی فلان کەسە ئەوە خزمی فلان کەسە بەڵێ ئەبێ ئاوا بین هەتاوەکو بتوانین ئەو سیلەی ڕەحمە و ئەو بۆند و ئەو عیلاقە و ئەو پەیوەندیە لەناو کۆمەڵگایا جارێکی تر پتەو کەین. ئەها جارێکیان عومەری کوڕی خەتاب لەناو بازاڕە جابری کوڕی عەبدوڵڵا ئەبینێ کە بە هەتیوی گەورە بوو عەلاگەیەکی گۆشتی پێ تۆزێ گۆشتی تایە عومەری گرێ فەرمێ کەستان ناتوانێ ورگی تۆزێ بوشێ لە بەر دراوسێ و کەس و کارەکەی تۆزێک لە خۆی ببورێ چی لەو ئایەتە ئەکەن کە خوای گەورە فەرمێ اذهبتم طیباتکم فی حیاتکم الدنیا لەوانەیە نیو کیلۆ گۆشتی پێ بێت بۆ خۆی و بۆ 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 قوشەکانی بەرێتەوە عومەری کوڕی خەتابی گرێ فەرمێ بەس نییە تۆزێ ورگی خۆتان هەڵلوشن لەبەرئەوەی کە بەشی کەس و کار و دراوسێکانتانی لێ بن. اللە تخوا عومەر لە ئێستایا ببایە تخوا ئێستا عومەر لە ئێستایا بمایە چی پێ وتین چی لێ کردین بەڵێ بۆیە فەرمێ ناترسن لە قیامەتا پێتان بوتێ خۆشیەکانتان لە دنیایا تەواو کرد. کەواتە. ئەوەی شمشێریش نایبڕێ چییە؟ ڕستەی هاوخوێنی و خزمایەتییە. ئەو دەوڵەمەندەی لە خوێش نەپرسێ، ئەبێ لە سەر و ماڵی بترسێ. کەس بە ڕواڵەت لێت مرچومۆنە، خوێن نابێ بە ئاو، نەزیلەی کۆنە. خەڵک و بێگانە خزم ئەسووتێنێ، کەچی ئاو ئەڕوا و زیخەر ئەمێنێ. بەڵام بێگانە ئەگەر دانا بێ، خۆشە لە ڕێیدا خۆیشی دانا بێ. یەعنی بێگانەی چاک و ئاقڵ و داناش هەرچییەکی لە پێناوا بکەی هەر وەکوو خزمەکە وایە، چونکە ئیسفادەی لێ ئەکەی. بەڵام بێگانە ئەگەر دانا بێ، خۆشە لە ڕێیدا خۆیشی دانا بێ. کەسوکار لە پیاو جوێ نابێتەوە. کەسوکار لە پیاو جوێ نابێتەوە، تفی بەرەو با ڕیش ئەگرێتەوە. بیستوومە پاروو لە زار بکەوێ بۆ کۆش چاکترە نەک لێرە و لەوێ. مەشهوورە دەڵێن خزم بە ددان گۆشتیشت بخوا ناشکێنێ ئێسقان. سلام علیکم و رحمە اللە و برکاته.